کردنی فروخانی مدنی کرکوک اندامی که لجنه خزمت گزاری و آوادان کردن و لانجمنی نردانی عراق اشکره دکا. لجنه که ان لگل وزیری گواسنی عراق دا پرسی به مدنی کردنی فروخانی کرکوشی باز کردو وزیری گواسنی عراقیش پی راگیاندون و گزارد لاریانیا لب مدنی کردنی فروخانی کرکوکو لادو اسردانی پارزگاری کرکوک دا لو باری ارزامندیان در بریوا. لادوی پروسی ازادیوا اداری پارێزگای کرکوک لە هەوڵی بەردەوامدا بۆ بەمەدەنیکردنی ئەو فڕۆکەخانە سەربازی کرکوک کە لە سەردەمی بەعسییەکاندا بۆ دامرکردنەوەی شۆڕشی کورد بەکاردەهێنرا تاوەکو کرکوکیش هاوشێوەی پارێزگاکانی دیکەی عێراق بێبەش نەبێت لە فڕۆکەخانە بە وتەی ئەندامانی ئەنجومەنی پارێزگای کرکوکیش بوونی فڕۆکەخانە لە ڕووی ئابووری و وەبەرهێنانەوە گرنگە بۆ پارێزگاکە و دەبێتە کردنەوەی دەروازەیەك بەڕووی جیهاندا تاوەکو وەبەرهێنەران ڕووبکەنە شارەکە سەرۆکی ئەنجومانەکەش ڕایدەگەنێت تاوەکو ئێستا هیچ نووسراوێکی ڕەسمیان لە حکومەتی بەغدا و سەبارەت بە مەدەنیکردنی فڕۆکەخانەی کرکوک پێ نەگەیشتووە سەبارەت بە مەتاوە تاسە هیچ نووسراوێکی تازە نەکەشێتە ئەنجومەنی پارێزگای کرکوک و ئێمە لە 2006 خەریکین و هیوامان وایە کە وەزارەتی گواستنەوە پەلە بکات لە ڕێپێدان و موافقەکردن و بەش کۆمدەست پێ بکەین بە کارەکە بەڵام تا ئێستا کە وەکو ڕاستین فەرمی شتێکمان پێ نەگەیشتووە ئەنجومەنی پارێزگای کرکوک خەولیدا لەگەڵ هاوپەیمانەکانە کە ئەو فڕۆکەخانەیەکی سەربازیە کاتی خۆی سەدام حوسێن و نیزامەکەی لە فڕۆکەخانەیەکی مەدەنیەوە کرا بە خۆی فڕۆکەخانەی سەربازی ئەوانیش بەردەوام بوون لە بەکارهێنانیە داوایان لێکرا کە ئەو فڕۆکەخانەیە بدرێتەوە بە کرکوک تەبەن لە 2006 ئەوان موافقەتیان دەربڕی لەگەڵ ئەوەی کە بەکارهێنانێکی هەردوو تەرەفە بێ هەم سەربازی بێ هەم مەدەنی بێ و ئەو کاتە بەڵام وەزارەتەکانی حکومەتی ئیتیحادیەک بەدوایەکە وەزارەتی گواستنەوە دەرەجەی یەکەم دوای وەزارەتی دیفاع کۆمەڵێک مشاکلیان نایەوە بۆ ئیدارە و ئەنجومەنی کرکوک کە ئەو کارە نەکرێ ئێمە پارێزگار کرکوک سەیرەکەی یەک مسافر یان ئەڕۆ بۆ بەغا یان ئەڕۆ بۆ ئەربیل یان ئەڕۆ بۆ سلێمانیە لێنە و مەتار نییە لە کرکوک ئیدەن مەتار زۆر مهمە بۆ خەدەماتی بۆ ملەتی کرکوک یەکەم دووەم چیشت زۆر مهمە ئەم مەتارە ئەبێ یەک قاپیەکی زۆر گەورە ئەبێ بەرامبەر استیثمار لە هەموو عالەم کە سوار تەیارە ئەبێ ئەگات کرکوک ئێستا ڕێگەی کرکوک مخاطر ئەمنی لە بەغا ئیشکالات هەیە لە ڕێگەی هەولێر ئێمە هەموومان ئەزانن چۆن چۆنیە حەتی سەفەر بۆ هەولێر بۆ مەتار ئێستا مەشاکلی تیایە ئیدەن ملەتی کرکوک حەقێتی و استیحقاقێتی یەک مەتار ببێ بۆ ملەتی کرکوک ئەندامێکی لیژنەی ئاوادانکردنەوە و خزمەتگوزاریش لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕایدەگەیەنێت لە دانیشتنێکی لیژنەکان لەگەڵ وەزیری گواستنەوەی عێراقدا پرسی بە مەدەنیکردنی فڕۆکەخانەی کرکوک باسکراوە و وەزیری گواستنەوە ئەوەی خستەڕوو کە ڕەزامەندی داوەتە پارێزگاری کرکوک بۆ جێبەجێکردنی ئەو پرۆژەیە بەڵام کێشەی خاوەندارەتی زەوی فڕۆکەخانەکە یەکلایی بکرێتەوە بە نسبەت پارێزگای کرکوک وتی من هیچ کێشەیەکی پارێزگایەکم نیە بە تایبەتی پارێزگای کرکوک من موافقەتم بە جەنابی معروف دکتۆر نەجمەدین داوە پێشووتریش بەڵام کێشەکە ئەوەیە هەم لەگەڵ لەبەرەوە مەتارەکە عسکەریە لەگەڵ وەزارەتی دیفاع کێشەکان خۆیان حەل بکەن یان ئەو عەرزانەی کە پەیوەندی بە وەزارەتی مالیە یان نزاعات ملکیەوە هەیە کە ئەوانە حەل کرا ئێمە وەک وەزارەتی نەقڵ هیچ لاریبوونێکمان نیە لە دروستکردنی فڕۆکەخانە لە یان نوێژکردنەوەی هەر مەتارێک بۆ هەر پارێزگایەک سەرباری هەوڵە بەردەوامەکانی ئیدارەی کرکوک بۆ بەمەدەنیکردنی فڕۆکەخانەی سەربازی کرکوک بۆ ئەوەی کرکوکیش ببێتە خاوەن فڕۆکەخانەیەکی مەدەنی و جموجەڵی بازرگانی تێدا گەشە بکات بەڵام هێشتا لەلایەن حکومەتی بەغداوە هەر جارە و بە بیانوێک ڕێگری لەو پرۆژەیە دەکەن هاوکار مستەفا کەناڵی ئاسمەنی کرکوک لە ڕاگەندرێشیدا